جوتیارانی دەشتی شارەزور لە نەبوونی بازار بۆ ساختنەوەی بەرەمبوومەکانیان نیگەرانن وەک خۆیان باسی دەکەن بەرهەمەکانیان پارە ناکات و تەنیا ماندووبوونیان بۆ دەمێنێتەوە حکوومەتیش هیچ هاوکاری و پاڵپشتێکیان ناکات. دەستخۆشیتان لێکەین بەخێر بێن چاوی کامیرەکەی ئێوە هەموو کات لەسەر نەهامەتەکانی جوتیار ئامادە بووە و لە دەشتی شارەزور ئەمساڵ بەهۆی وشکە ساڵی و سەرما و با بڵێن قات و قوڕی ئەو نەهامەتیانێک کە هاتووە بەسەر جوتیارە ئەمساڵ لە ئەوەڵی ساڵەوە هەتا ئێستا هەمووی نەهامەتی و هەمی محنەتە بۆ جوتیار بۆ ئاژەڵدار بۆ هەموو بەشەکانی کوردستان نەمانی ئاو هەموو شتێک لەسەر جوتیار بەڕاستی بۆ بە ئەرکێکی گران و حکوومەت تا ئێستا نەیتوانانی هیچ هاوکارێکی جوتیار کە ئەمەش بۆ خۆی کارەساتێکە کە جوتیار یە بەسەریان چونکە تۆ ئەو دانەوێڵە کە دای ئەچێنی چاوەڕێی بەرهەمێکی باشی لێ ئەەکەی بێتە بەرهەم بەڵام ئێمە بەهۆی نەبوونی بێپلانی و جوتیارانی دەشتی شارەزور چەند لە خەمی چەندێتی چۆنێتی بەرەمدان دوو هێندە لە خەمی ساکردنەوە و بازارکردنی دان چونکە ڕەنجی ساڵێکیان بە بازارەوە بەسراوەتەوە. ئەم ساڵی سەر ڕایکەماوی و بێبارانی جوتیارانی دەشتی شارەزور لە کشتوکاڵ بەردەوام بوون و بەرک و ڕەنجێکی زۆر بەرهەمێکی باشیان بەرەم هێناوە بەڵام بەهۆی بێبازاریەوە ترسیان هەیە ماندووبوونیان بە فیڕۆ بچێت. زۆربەی بەرووبوومەکان کە بەرهەمی شێنراون لە بازاڕەکانە ساغ ناکرێنەوە چونکێکم پیلانێکی پێشوەختە نییە بۆ ئەوەی کە جوتیارەکان زەرن من نەبن لە کاتی بەرهەمهێنانی بەرهەمەکانیانە بەتایبەتی و بەرهەمانی کە هاوینن و گوتەماتە بامێ شووتی خەیار کاڵک ترۆزی کاڵک کە ساڵان الحەمدولیلا فەلاح دایەچان بە دەیمی داچێنرا ئەم ساڵ بە دەیمیش داچێنرا لە مانگی دووش و داچێنراوە ترۆزی و کاڵک دەیمی نهێنراوەتە بەرهەم ئەبێ ئیلا بەراو بکرێ بە بەراوی شەکرێ مەسروفێکی زۆری تێچێت وەکە لە کاتی ساکردنی بەرووبوومەکانیشە جوتیارەکان زەرەر زۆرەکە. بۆ وەڵامی ئەم نیگەرانی جوتیاران جێگری بەڕێوبەری کشتوکاڵی شارەزور بۆ پەیام قسەی کرد و دووە نیگەرانی جوتیارانی بەڕەوازانی کاتی بەرهەم پێگەیشتنی بەرهەمان لە یەک مەوسمایە لە یەک کاتایە کاتەکەش کاتێک کە پێگەیشت بەرهەمەکە زیاد لە بازاڕەکەش لە بازاریش زیاد و تەمە نرخی دا ئابەزیە زیاتر ئەویش وەکارێکی سەرەکی گەڕەوەی کەمە ساردکردەوەیەکمان نییە کە بتوانین لەو کاتانە و ساردکردەوەیان ئەم بەرهەمانە هەڵبگرین بۆ کاتێکی تر وەکو خانی پلاسیک نییە بڵێ مەوسمەکان هەموو وەسمە تەماتە لە مەرزا پێگات شووتی لە مەرزەیە پێگات بڵێن خەیار ئەوەی کە لە دەشتە کرێت لە دەرەوەکرێ لەم کاتانە پێگات بۆیە زیاتر فەلاح چووتی تووشی ئەوە بێت لەم کاتە بەرهەمێک بۆ ساغ نابێتەوە لە ئەلوەکانە کەمتر ئەفرۆشێ بەرهەمەکە زیاترە. دەشتی شارەزور بۆی زەویە بە پیتەکەی بۆ کشتوکاڵ بووەتە سەرچاوەی بژێوی و هەلیکار بۆ هەزاران خێزانی سنوورەکە و پایەکی گرنگی ژێرخانی کشتوکاڵیە بەڵام بەهۆی ساخ نەبوونەوەی بەرهەمەکان لە بازاڕەکانی ناوخۆ و لاوازی هەناردەکردنیشی بۆ دەرەوە بەشێک لە جوتیاران لە بەردەوامبوون لە سەر پیشەکەیان دوودڵن و بیر لەوە دەکەنەوە پەنا بۆ ئیشێکی دیکە بەرن. سوێ محەممەد کەناڵی پەیام دەشتی شارەزور.